سڵاو هاوڕێیان ئەم کاتە و گشت کاتێکتان شاد چۆنن باشن دەمێکە یەکمان نەبینیوە هاوڕێیان بابەتی ئەم لایڤە ڕۆمانی تاوان و سزای نووسەری گەورەی ڕووس ی سەدەی 19 فیۆدۆر دۆستۆیەڤسکی. هەرچەندە ناشزانم ئەم ڤیددیویانەش نازان بۆ ئەەکەم باوەڕ بکەن لەوانەیە بۆ دوو سێ کەسی بکەم بەڵام ینی تەنیا بەو کەسانە نییە کە ئێستا سەیرەکەن هەندێک لەو ڤیدۆیانەم کە بە ینی بابەتەکەیان و ینی بە شێوەیەکن کە بۆ بۆ هەتا هەتا ئەمێنەوە ئەوەیە جیاوازی ینی تۆ ئەکرێ ئەکرێ بۆ نمونە سە لە تەلەفیزۆن ئەکرێ بەرنمەیەکی هەبێت لەو کاتەیە کە بەرنمەکە ئەکەیت 10هزار کەس 20هزار کەس 30هزار کەس سەیرێکەن بەڵام هەر بەرنامەکە تەواو بوو ئیتر تەواو کەس سەیری ناکاتەوە جارێکی تر ئەوە جیاوازە ئەوە جیاوازە لەوەی کە تۆ ڤیدۆیەک بکەیت بۆ نمونە لەسەر ئێستا من ڤیدۆیەک بکەم ئەمە دەربارەی دۆستۆیەفسکی 300 ساڵی تریش بۆچوونێکە بۆچوونی منە لەسەر ئەو ڕۆمانە ئیتر ئەمێنێت هەزار ساڵی تریش ئەمێنێت یعنی ئەوە جیاوازیەکەیەتی بۆیە بۆیە هیچ کێشە نییە ینی هیچ هەر بەڕاستی هیچ کێشەم نییە بینەرم بینەر دوو دوان بێ یا 2000 بێ یەک وەکو یەکە لام چونکە بینەر تەنیا ئەوە نییە کە ئێستا سەیرەکات باشە هاوڕێیان بابەتەکە تاوان و سزا، ڕۆمانی تاوان و سزا، ئەمە بە بۆچوونی خۆم و بە بۆچونی زۆرینەی بەڕاستی ڕەخنەگران و نووسەرانیش، ئەگەر نەڵێین باشترین ڕۆمانی مێژووە، ئەتوانین بڵێین یەکێکە لە باشترین ڕۆمانەکانی مێژوو، یانی باشترین کتێبە ئەگەر ڕۆمانیش نەبێت یعنی تەنیا لەنا بەراورد نەکرێت تەنیا بەراوردیش ناکرێت بە ڕۆمان ئەتوانین بەراوردی بکەین بە کتێبی تریش یعنی یەکێکە لە باشترین کتێبەکانی مێژوو بە تایبەت لە ژانری ڕۆمانە ئەکرێ تر پێی بوترێ یەکێک لە کتێبە بنیادنەرەکانە. کتێبە بنیادنەرەکانەوە لێرە لە زانکۆکانا ئەخوێنرێن. کتێبە بنیادنەرەکان چین بۆ نمونە؟ بۆ نمونە کۆماری ئەفلاتۆن یەکێکە لەو کتێبە بنیادنەرانە یا ئەلیادە ئەلیاد و ئۆدێسای هۆمیرۆس یا کۆمێدیای ئاسمانی یا یەزدانی ئەوەی دانتێ ئیتر هەنێ کتێب هەیە ئاوان یعنی کتێبی وەک بڵێ بنیادنەرن تەنیا ئەوە نین بڵێ جیاوازن لە کتێبی باش بۆ نموونە سێرڤانتێس ئەوەی دۆنکیشۆت کتێبێکی بنیادنەرە، ئیتر یەکێکە لە لەو کتێبانەی کە ئیتر وەک بڵێی بەشداری کردووە لە بنیادنانی کەلتوری جیهانیە. لای من یانی ئەوە تاوان و سزا یانی بەڕاستی ئەگەر ئەزان چۆنە هاوڕێیان ئێمە کێشەی شتێکمان هەیە بەدبەختیەکمان هەیە ئێمەی کورد تەنانەت نووسەرەکانیشمان لە هەموو ژیانیانە بەرهەمێکی جیهانیان نەخوێنۆتەوە چکە نووسەرەکانمان زۆرینە بە فارسی و عەرەبیە خوێنەوە ئەوانەی باکووریش بە تورکیە خوێنەوە ئێ ئەم سێ زمانە بەرهەمی جیهانیان نییە مەگەر بەرهەمی کۆن مەگەر مەگەر بۆ نمونە. فارسی مەگەر نظامی پێ بخوێنیتەوە یا عەتار یا یا سەعدی بەدەر لەمانە زمانی فارسی هیچ بەرهەمێکی جیهانی نییە یعنی بەرهەمێکی وای نییە کە یەکێک بێ لە بەرهەمە بنیادنەرەکانی جیهان وەکو شێکسپیر بۆ نمونە شێکسپیر ئیتر یەکێکە لە بنیادنەرەکان بنچینەیەکان ئەتوانین بڵێ بنیادنەرەکان بنچینەیەکان ینی کتێبە بنچینەیەکانی پێوترێ ئەدەبی جیهانی بنچینەی جیهانی ئیترەوە یا عەربی عەربی تەنیا مەگەر نەجی مەحفوظ یانی تەنیا نەجیب مەحفوز گەیشتوەتە ئەو ئاستەی کە ئیتر کابرا کەسێکی نەرویجی بیخوێنێتەوە بەڕاستی ینی هینە گرنگە ینی نەجیب مەحفوز ئەتوانی بڵێین ئەوەیە ئەگینا لە ئەدەبی عەرەبی مەگەر کۆنەکان مەگەر بڵێ گرنگە عەرەبی بزانیت بۆی متەنەبی بخوێنیتەوە بۆی تاها حسێن بخوێنیتەوە بۆ ئەوەی ئەگینا یانی بەڵام ئەگەر تۆ بە ئینگلیزی یا فەڕەنسی یا ڕووسی یا ئەڵمانی یا ئیسپانی نەخوێنیتەوە واتە لە هەموو ژیانتا بەرهەمێکی گەورە ناخوێنیتەوە ئێ زۆرینەی نووسەرەکانیشمان بە زمانێکی جیهانی ناخوێنەوە واتە لە هەموو ژیانیانە چونکە تۆ ئەگەر نووسەر بی ئەوە جیاوازە لە خەڵکی ئاسایی خەڵکی ئاسایی کێشە نییە بە بە وەرگێڕان شت بخوێنێتەوە بەڵام تۆ نووسەرێ ناکرێ هەموو هەموو ئەدەبی جیهانی بە وەرگێڕان بخوێنێتەوە بە تایبەت وەرگێڕان لە زمانی دووەمیشەوە لە زمانی یەکەمیش بێت ینی بە فارسی و عەرەبیش بێت چونکە هەندێ بەرهەم کاڵەی بەرهەمی جیهانین واتە بەرهەمی شارستانیەتێکن ناکرێ وەرگێڕدرێن بۆ شارستانیەتێک کە نزمترە لەو شارستانیەتەی ئەوەی بەرهەمهێناوە. دۆستۆیەڤسکی ناکرێ وەرگێڕدرێت بۆ کوردی، ناکرێت. مەسەلەکە ئەوە نییە زمانی کوردی وشەی نییە و نازانم چی. کورد شاری گەورەی نییە وەک پێتەرسبورگ. کۆمەڵگەیەکی وەکو ڕووسی نییە. یعنی سترکتوری کۆمەڵگەکە، یاسا لە کۆمەڵگەکەیە، ئاین لە کۆمەڵگەکەیە، شێوازێکی ترە، شتێکی ترە. وەرگێڕان لای من مەحاڵە، هەر ناکرێت، بۆ فارسی و عەرەبیش ناکرێت. باوەڕم بەوە نییە من فارسێک یا عەرەبێک دۆستۆیەفسکی تێبگات. یانی بەڕاستی من باوەڕم وایە ناتوانێت لێی تێبگات. و تواناکەش ئەوە نییە کە بڵێی ئاستی ڕۆشنبیری نییە. مەسەلەکە ئەوە نییە. مەسەلەکە یانی زۆر شتی ترە. بۆ نمونە دۆستۆیەفسکی باس لە یاسا ئەکا. ئێ باشە یاسا یاسا زۆر جیاوازە لە ئێران لە ئێران لە ئێران و وڵاتانی عەرەبی یاسا لەسەر شەریعەیە یاسای مۆدێرنیش تێی ناگان و وەرگێڕێکی عەرەبی تێناگا لەو یاسایە لە یاسای ڕووس تێناگا یا لە ئاینی ئەرتۆدۆکسی تێناگات هەتا وەریگێڕێت لەبەرئەوە یانی تەنیا تۆ لە ڕێی زمانێکی دەوڵەمەندی وەک لە کە لە ئاستی شارستانیەتی ڕووسیا بێت ئەتوانی ینی ئەگەر بتەوێت دۆستۆیفسکی بناسی ئەبێ یا بە فەڕەنسی بیخوێنیتەوە یا بە ئینگلیزی یا بە ئەڵمانی هەڵبەتە یا بە ڕووسی ڕووسی خۆی ئەگەر ڕووسیەکە نەزانیت ئەبێ یا بە ئەڵمانی یا بە ئینگلیزی یا بە فەڕەنسی ئەو پەڕ یا بە ئیسپانی بیخوێیتەوە یا ژاپۆنی ژاپۆنیش ئەبێت چونکە هەندێ مەسەلە مەسەلەی شارستانیەتە ئەبێ ئەو دوو شارستانیەتە لە یەک ئاستا بن بۆی بتانی وەرگێڕانەکانیانی تر وەرگێڕانێکی تەواو بێت کە تەنانەت وەرگێڕان خۆی بە هەر زمانێک بکرێت ئێستا وەرگێڕانەکانی دۆستۆیەڤسکی بۆ ئینگلیزی کە ئینگلیزی ئینگلیز شارستانیەتێکە لە ئاستی شارستانیەتی ڕووسیایە. یعنی لە هەموو بوارێ لە هەموو بوارەکانە لە بواری یاسایە لە هەموو ڕشتەکانە لە بواری پزیشکیە لە یاسایە لە تەکنەلۆژیایە لە زۆربەی شتە و بە تایبەتیش ئینگلیز ئیمپراتۆریەتێکی گەورە بووە دنیای لەژێر دەستا بووە لەبەرەوە ئەکرێت دۆستۆیەڤسکی بە ئینگلیزی بخوێنیتەوە بەڵام هێشتا ئەوەش هێشتا ئەوەش گرنگترین بەشی دۆستۆیەڤسکی و پێناگات کە زمانەکەیەتی ئێستا تۆ وەرە شێرکۆ بێکەس بخوێنەرەوە بە بە عەرەبی بیخوێنیتەوە یعنی چی ئەمێنێتەوە چی ئەمێنێتەوە تەنیا ناوەڕۆکەکەی ئەمێنێتەوە بە تایبەت شعر خۆ بەراوردەکە جیاوازە لە ڕۆمانە کەمتر زمان کێشەیە بەڵام شێکسپی بۆ نمونە شێرکۆ بێکەس بە عەربی یا بە فارسی واتە 50% شێرکۆ بێکەس چونکە تەنیا ناوەڕۆکەکەی ماوەتەوە ئەگەر سادق هدایەت بکرێ بە کوردی سادق هیدایەت بکرێ بە کوردی 50% ئەمێنێتەوە چونکە 50% ئەدەب زمانە ئیتر ئەوە گرنگترین شتی ئەدەب زمانە بەڵام ئەگەر دۆستۆیفسکی بکرێتە عەرەبی و لە عەرەبیەوە بکرێتە کوردی 10% ی نامێنێتەوە من لە ڤیدۆیش ترا خاترم گرتن وتم 20% ی ئەمێنێتەوە یعنی ئەوەی کە بە کوردی دۆستۆیفسکی بخوێنێتەوە 20% ی دۆستۆیفسکی خوێندۆتەوە 50% ی ئەوە کە وەرگێڕاوە بۆ عەرەبی نەماوە واتە لە عەرەبیەکە هەر خۆی 50% ە بە باشترین شێوەش وەرگێڕدرابێ لەو لە سا پەنجایە ئیتر کە کوردەکە وەریەگێڕێ لە سەدا 25 ە ئیتر یانی ئەگەر بشڵێین بە باشترین شێوە وەرگێڕاوە کە شتی وا نییە ناکرێت عەرەبێک ناکرێت دۆستۆیڤسکی وەکو خۆی تێبگات ناکرێت شتی وا نابێت یانی دژە دژی زانستە و قسەیە بڵێم من من و ڕووسێک وەکو یەک لە دۆستۆیڤسکی تێگەین ئەوە دژە زانستە ئەو قسەیە ئەگینا منیش وڵاتەکەم وەکو ڕووسیا ئەبوو ئەچووە سەر مانگ ڕووسیا وڵاتەکەی دۆستۆیڤسکی چووەتە سەر مانگ ئێمە ئێمە نازانم ئەوە حیساب ناکەین نازانین ینی تۆ ئەگەر من سینەما وەکو پەڕەجانۆڤ و وەکو نازانم ینی هەر دەرهێنەرێکی ڕووس تێبگەم لە سینەما یا بتوام وەکو سینەما بکەم واتە سینەمای تر هونەر نییە واتە ئیتر ڕۆشنبیری هیچ نییە، زانست هیچ نییە، چونکە من و ڕووسێک لە ئاستی یەکاین. ئیتر ئەم هەموو زانکۆیان بۆ چییە ڕووس؟ ئیتر ئەم هەموو سیستم و نازانم ئەم هەموو شۆڕشە فکری و ئەم هەموو شتیان بۆ چییە؟ من و ڕووسێک لە یەک ئاستاین. واتە پێویست ناکا ڕووس بچێتە سەر مانگ، پێویستی نەکردووە پایتەختێکی گەورەی وەکو مۆسکۆ دروست بکات، چ پێویست دەکات؟ منێکی سلێمانی، منێکی سلێمانی بەقەی ڕووسێک لە دۆستۆیڤسکی تێگەم، ئیتر چ پێویست دەکات تۆ ڕووسیا ببەیتە ئاسمان و دنیا بگرێت و نازانم پیشەسازییەکی وای هەبێت کە کە لە بەرامبەر پیشەسازی ئەمریکییا بێت و نازانم چی چ پێویست دەکا ئیتر شارستانیەت پێویست ناکا کە قوتابیەکی کورد و قوتابیەکی ڕووسی لە زانکۆیەکی پاریسا وەکو یەک تێگەیشتن کە کە نرخی بڕوانامەکەیان وەکو یەک بوو، هەڵبەتە کاغەزەکە یەکە، کوردێک کە لە سۆربۆنە خوێنێ لەگەڵ ڕووسێک لەگەڵ ئەمریکییەک لە سۆربۆنە خوێنن هەردووکیان هەمان شتە خوێ هەرسێ هەمویان هەمان شتە خوێنن هەمان بڕوانامە وەرەگرن بەڵام کوردەکە بێ عەقڵە وابزانێت کە ئیتر بڕوانامەکانیان یەکە چونکە ئەو بڕوانامەیە هیچ نییە ینی کاغەزێکە بەڵام ئەوەی پشتەوە پشت ڕووسەکە وڵاتێکە چۆتە سەر مانگ پشت ئەمریکیەکە وڵاتێکە دنیای بەدەستە تۆش لە هینەوە هاتووی لە پێنجوێنەوە هاتووی. جیاوازە لە مەریوانەوە هاتووی تۆ لە مەریوانەوە هاتووی کابرا لە مۆسکۆوە هاتووە یەکێکتر لە نیویۆرکەوە هاتووە لە سۆربۆن هەرسێکیان قوتابین هین خوێندکارن لە پۆلێکن لە هینێکن کوردەکە وا ئەزانێت تەواوی تر تەواو ئەو ئەو ڕووسەکە و ئەمریکیەکە جیاوازیان نییە چونکە هەرسێکیان لە سۆربۆنن هەرسێکیان هەمان شتە خوێنن هەرسێکیان هەمان مامۆستایان هەیە ئێ بۆیە تۆ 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 هەر نابیتە مرۆڤ چونکە جارێ نازانیت نازانی چەندە نەزانیت جارێ نەزانیەکەی خۆت نازانیت ئیتر چۆن ینی ئەوە هەنگاوی یەکەمە جارێ گرنگترین هەنگاویشە ینی تۆ کە زانی و نەزانی دیتر تەواو نەزانیت کە تۆ کە تۆ ینی کە تۆ شتێکی وا سادەت نەزانی کە تۆ کوردیت فلانکەس ڕووسە من کوردم واتە من کوردستانم لە ڕاستیا ئەوەیە مەسەلەکە هەموو کەس لە ئاستی وڵاتەکەی خۆیەت هەموو کەس لە وڵاتەکەی خۆیەچێت لە هەموو ڕوویەکەوە تۆ لە ئاستی کوردستانایت ئیتر ینی ها بش فڕیت بزنە بەرز نافڕیت هەر بەقەی کوردە فڕیت ڕووسەکە بەقەی ڕووسە فڕێت یعنی ئەوە گرنگە یعنی زۆر گرنگە ئەوە بزانین ئەگینا ئیتر کە من کە تارانیەک و بریتانیەک وەکو یەک ڕۆمانیان نووسی یعنی هیچ تارانیەکم نەبینیوە هیچ ئێرانیە گومان لەوە بکە کە ڕۆمانەکەی جیاوازی نییە جیاوازی هەبێت لەگەڵ ڕۆمانی ئینگلیزێکە یا گومان ناکات یانی لای ئەو ئاساییە ئێستا بەختیار عەلی ئەڵێ بۆچی من نۆبڵ وەرنەگرم فەرقم چییە وا ئەزانێ مەسەلەکە خەڵاتێکە وەریگرێ یا بڕوانامەیەکە وەریگرێ تەواوی تر یەکسانە ئەو یەکسانە بە بە هێرمان هێز بە نازانم بە هەر نووسەرێکی ئەڵمانی فەر جیاوازی نییە مادام ئەم ینی خەڵاتەکە گرنگە لە لای نازانێت کە گرنگەکە ئەوەیە background ەکە و گرنگە تۆ کوردستانی لە پشتە ئەو ئەڵمانیای لە پشتە تۆ گاڵتە و بە پشتی خۆویەت گاڵتە و بە کوردستانیەت و نەشتوانیوە کوردستان بەرەو هیچ شوێنێ ببیت ئەو وڵاتەکەی خۆی بەرەو ئەوە بردووە ئەڵمانیای بەرەوەوە بردووە نووسەری ئەڵمانی ئەڵمانیا نووسەری ئەڵمانی دروستی کردووە خۆ سیاسەکە دروستی نەکردووە ئەی کوردستان بەس کوردستانە بێ فازل میرانی بۆمان دروستکە نا نا ئەوە هەقی نییە نابێ ئەڵمانیا فەڕەنسا ئەبێ نووسەرەکان دروستی کەن بەڵام کوردستان بەختیار عەلی کاتی نییە کوردستان دروستکە ئیشەکەی سپاردووە بە بە فازل میرانی ئەوە ڕەخنە ئاگرێ لە فازل میرانی بۆچی کوردستە وڵاتێکی بۆ دروست نەکردین ڕیفراندۆمەکەشە و هەقی نییە نا من هەر دژی ڕیفراندۆمەکەشە بەڵام ئەڵمانیەکە هەر یاسای ڕیفراندۆم ئەڵمانیەکە دایناوە نووسەرە ئەڵمانیەکە دایناوە هەر یاساکە ئەو دایناوە یەکەم جار فەڕەنسیەک نووسەرێکی فەڕەنسی نووسیوێتی ڕیفراندۆم مافی هەموو نەتەوەیەکە خۆ سیاسیەکە داینەهێناوە ئەو شتە ئەفلاتۆن سیاسی نەبووە. هەرچی ڕژێمە لەسەر بنەمای ئەفلاتۆن و ئەرستۆیە. نە ئەرستۆ نە ئەفلاتۆن هیچی سیاسی نەبوون. پێم بڵێن دەوڵەت هەیە، سیستم هەیە لەسەر بنەمای فکری ئەفلاتۆن و ئەرستۆ دانەڕێژرابێت؟ ئێ ئەفلاتۆن و ئەرستۆ چی بوون؟ چی بوون؟ هین بوون؟ پارتی بوون؟ پارتی بوون ئەفلاتۆن و ئەرستۆ؟ یەکەم جار لە کوێ بیستوتە وشەی کۆمارێ لە کوێ بیستووە لە ئەرستۆ ئەرستۆ چی بووە پارتی بووە سیاسی بووە نووسەر بووە بەختیار عەلی بووە بەختیار عەلی یۆنانیەکان بووە ئەفلاتۆن و ئەرستۆ یاسای ڕیفراندۆم و هەڵبژاردن و هەموو ئەم شتانەیان داهێناوە. بەڵام نووسەری ئێمە ئەڵێ من هەقم نییە من وڵات من ئیشی من نییە ئیشی من ڕۆمان نووسینەوە ئەی ڕۆمان چییە؟ بۆچی دۆستۆیەڤسکیم هەڵبژاردووە من باسی بکەم؟ تاکە شتێک کە قەدەغەیە لە وڵاتانی عەرەبی لە ئێران باس بکرێت و لێشی تێناگەن سیستمی سیاسیە ی دۆستۆیەڤسکی. دۆستۆیەڤسکی هەموو وشەیەکی سیاسیە هەموو وشەیەکی سیاسیە. ڕۆمانەکانی ڕۆمانی پۆلیسین بەڵام بنەما ناواخنەکەی دەروونناسی و دەروونناسی و پۆلیتیکە سیاستە یعنی ئەوەی لێ دەرکە ئەگەر سیاسەتی لێ دەرکە ڕۆمانەکان دەروونناسی لێ دەرکە واتە زانستە ئیتر زانستی لێ دەرکە هیچی نامێنێتەوە ئێ ئەمەشی لێ ئەمەی لێ دەرەکەن چونکە تۆ وەرگێڕی فارس و عەرەب هەر تێی ناگات و تێشی بگات سانسۆری وڵاتەکەی ڕێی پێ نایەت یعنی هیچ عەرەبێک هیچ فارسێک نابینی باس لەوە بکە دنیابینی سیاسی دۆستۆیفسکی چییە؟ کە هەموو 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 ژیانی لەسەرەوەیە. بۆچی ڕۆمان ئەنووسێ دۆستۆیفسکی؟ چونکە چالاکوانێکی سیاسی بووە، گیراوە، حوکمی سێدارەی بەسەرا ئیراوە. یانی کەمن ئەو ڕووسانەی ئەوەندە ئەوەندە لەناو سیاسەتا بن. لە ملوێنێ تەنانەت تەنانەت لینین بەقەی هین حوکم نەیراوە بەقەی دۆستۆیفسکی یعنی دۆستۆیفسکی لە هەموو لە هەموو سیاسەکانی رووسیا سیاسیتر بووە زیاتر لە ناو سیاسەتا بووە ئێ باشە ئەم زەلامە تەواو گیرا چوو بۆ سیبێریا یانزە ساڵ هاوڕێیان یانزە ساڵ باجی چالاکیە سیاسیەکانی دا. یانزە ساڵ زیندان بوو. لە یەڵماز بەقەی یەڵماز گونەی زیندان بووە. تۆ بڵێی دۆستۆیەڤسکی نازانم هیچ باسی سیاسەت ناکەن لە بەرهەمەکانیا. هەموو ڕۆمانەکانی سیاسەتە. بەڵام کوردیان وا فێر کردووە ئێرانی باوکیان وا فێریان کردوون نابێت ئەبێ نووسەر هەقی نەبێ بەسەر سیاسەتەوە. ئەگەر باسیشی بکا لە ڕووی فەلسەفیەوە باسی ئەکا. فەلسەفی چی؟ شتەکە ڕێک ڕوونە لە ناو لە لای دۆستۆیەڤسکی. ڕێک پێت ئەڵێ. ئەوە سۆسیالیستە. دانیشتوون ئەخۆنەوە ئەڵێ فڵان کەس سۆسیالیستە ئەزانی. فڵان کەس نازانم یۆتۆپی یۆتۆپیستە. فڵان کەس لیبراڵە. گروپەکان، کەسایەتیەکان هەمووی خەریکی سیاسەتن. ئێستا ینە سەر باسەکە خۆی ئەمە ئەمە بەڵگەیەکە بۆ ئەوە تاوان و سزا تاوان و سزا هاوڕێیان لە کوێ دەست پێ بکەین بە بەنە لە چیرۆکەکەەوە لە چیرۆکەکەوە دەست پێ بکەین یا چیرۆکەکە بەوە دەست پێکە ڕستەیەکەم ئەڵێ ڕۆژێکی گەرمی هاوین لە پێتەرسبورگ گەنجێک لە باڵەخانەی لەو باڵەخانەیە چووە دەرەوە کە ماڵەکەی لەوێ بوو ژوورێکی هەبوو لە نهۆمی چوارەمی ئەو باڵەخانەیە. ئەڵێ چووە دەرەوە، هەمیشە ئەترسا کە تووشی خاوەن خاوەن ماڵەکەی بێت. خاوەن ماڵەکە ئەوەیە یانی ژنێکە لە قاتی سێیەمە، ئەو لە قاتی چوارەمە. هەڵبەتە ئەڵێی قاتی چوارەم مەبەست ئیتر ئەوەیە یانی ئەو لە قاتی چوارەمە لە ژوورێکی بچووکە پەنجەرەیەکی تایە خاوەن ماڵەکە خاوەن باڵەخانەکە لە قاتی سێ تر ئەو ئەپارتمانێکی گەورەی هەیە هەموو جار کە ئەچێتە خوارەوە هەوڵەیە خاوەن ماڵەکەی نەیبینێ بۆچی؟ چونکە کرێی نەیاوە، ماوەیەکی زۆر زۆرە کرێی نەیاوە. و بێجگە لەوەش لە ڕووسیا وا بووە کە شوێنێکێ بە کرێ گرتووە تەنانەت چێشتیش هەر ماڵ خاوەن ماڵەکە چێشتی بیاویتەتێ یانی قاوە و چا و چێشت و ئەم شتانەش هەر لەسەر هینە چونکە هینێکیان هەیە وەک بڵێی ڕێستۆران بڵێی موبەقێکی هاوبەشیان هەیە ژنێک لەو موبەقە ئیشەکات ئیتر ئەو ژنەیە چێشتیان بۆ بات زوربەیان ئاوایە یانی بەتایبەت ئەوانەی کە یەک ژووریان هەیە لەو ئەپارتمانەیە لەو باڵەخانەیە ئەو کوڕە کە ئەچێتە دەرەوە ینی دۆستۆیفسکی دەریەخات کە شتێکی لەسەرایە پرۆژەیەکی هەیە یەکەم قسەی کە لەگەڵ خۆیا قسە ئەکا ئەڵێ خەڵک لە چی ئەترسێ زۆرتر من بۆچی ترسام لە خاوەن ماڵەکەم خەڵک لە چی ئەترسێ زیاتر لە شتی نوێ ئەترسێ لە کردارێک ئەترسێ لە شتێک پێشتر نەیکرد بێ هەڵبەتە وردە وردە کە بە ڕێگای ئەڕوات تێئەگەین ئەمە پڕۆژەیەکی هەیە بەڵام پڕۆژەکە دۆستۆیفسکی نایڵێ هەتا ئەو کاتێک کە جێبەجێیەکە پڕۆژەکەی ئەوەیە پیرێژنێک هەیە پیرێژنێکە ئیشەکەی چییە ئەوەیە کە بە چی پێڵێن هاوڕێیان بەڕاستی ئەو وشەیە نازان بە کوردی چۆن شت پارە هەیە بەس بە ڕەهن بۆ نمونە تۆ شتێکی پارچەی ئاڵتون یا شتێکی بە نرخی ئەیتێ ئەویش پارەیەک تەیاتێ هەتا ئەچیتەوە پارەکەی ئەیتەوە بەڵام ئەبێ سوی ئەچێتە سەر بۆ نمونە پێویستێ بە پارەیە کاتژمێرێکی دەستی کاتژمێرێکی دەستی و هەیە ئەی بیت بە ڕەهن دایەنیت ئیتر وێرە ڕەهنە نازام ڕەهنە بە فارس فارسی و عەرەب ئەڵێن ڕەهن ئیشی ئەوەیە سەعاتەکەی لەلا دانیت ئەویش بۆ نمونە دە ڕۆبڵێ ئەیاتێ ئەو دە ڕۆبڵە پێت دەڵێ مانگی داهاتوو وەرەوە پ ڕۆبڵم بەرێ یعنی سویە چێتە سەر ئیتر سەعاتەکە تەیاتەوە یعنی ئیشەکەی ئەوەیە و پیرەژنە قەرز بە سوو ڕەهن ڕیبا ڕیبا ڕیبایە ئایتە سووە ئیشەکەی ئەوەیە و پیرەژنە ئەمیش ئەم جارە ئەچێ بۆ لای ئەمە ئیتر سەرەتای ڕۆمانەکەیە ئەچێ بۆ لای ئەو پیرەژنە کاتژمێرێکی دەستی هەیە کە هی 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 دەستی نا وەستن چییە هی ئەوەی گیرفانە ئیتر ئەو کاتە هی دەستی نەبووە هی گیرفانە ئەوەی هی باوکێتی هی باوکێتی تر ئەیبات ئیتر کە ژنەکە دەرگای لێکا تۆ تۆزە گومانی لێکا ئەڵێ باشە جاری یەکەم ئەڵێ مانگێک لەو پێش هاتم ئەم ناسیتەوە ناوی ڕاستکۆڵنییکۆڤە کوڕەکە بە ژنەکە ئەڵێ بە پیرەژنەکە ئەڵێ ئەم ناسیتەوە ئەڵێ ئاو ناسمەوە بیرم یەت ئیتر ئەڵێ مانگێ لەو پێش هاتم شتێکم شتێکم دایتێ ئەوانە ئێ ژنەکە ئەڵێ کاتەکە بەسەر چووە ئەم ئیتر ئەم شتە تازەی ئەیاتێ ئیتر بە هەمان شێوە ئەبێ پارەی ئەوی تری لێ وەرگ لێ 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 بگرێت ئینجا پارەی تر خۆی ئەبێ چوار ڕۆبڵی باتێ ڕۆبڵ و نیوێک ڕۆبڵێک و سێ چارەکی ئەیاتێ ئیتر ئاوا شتێکی ئاوایە چەند کۆپێکێک ڕۆبڵێک و نازانم پ کۆپێکە شتێکی وایەت بەڵام کوڕەکە هەڵبەتە هەر لە دڵی خۆیان قساکە ینی لە لەینی خۆیان تەنانەت فێریش بووە ئەوەنە بە تەنیا بووە ئەو ماوەیە ماوەی چەند مانگێکە تەنیایە. تەنانەت دۆستۆیەڤسکی ئەڵێ ئەمە دووەم ڕۆژی بوو کە نانی نەخواردوو. یانی کوڕەکە لە پێشا وەسفی ئەکا ئەڵبەتە ئەڵێ کوڕێکی باڵا بەرزی زۆر زۆر قۆز یانی ئەوە زۆر گرنگە لە ڕۆمانەکە کوڕەکە زۆر قۆزە باڵا بەرز یانی زۆر ئیتر ئەوەیە ینی بۆی کۆنتراست پیشان بە لەگەڵ پیرێژنەکە پیرێژنەکە زۆر ناشرینە قەمورە و قژی ئەڵێ قژی هینی پێوە بوو جا قژی چەند تاڵێکی ما ینی زۆر نین سپی ئاوا قژی سپی و ئەوانە ئەڵێ چەوری کردبوو ڕۆنی لێیا بوون ئیتر بەڕاستی پیرێژنێکی ناشرینە ئەوەیە بەوە دەست پێکات کە ئەڵێن نیوەڕۆیەکی گەرم بوو هاوین بوو وەصفی گەڕەکەکە کە ئاڵێ گەڕەکەکە هینی زۆر تایە لەش فرۆشخانە و باڕ و ئەم شتانەی زۆر تایە ینی لەوەوە تێئەگەین یەکەم پاڵەوانەکە ناسین ینی بە ڕێگا وەصفیەکە گەڕەکەکە ناسین چ گەڕەکێکە یعنی باری دەرونی پاڵەوانەکە ئەزانین کە دوو ڕۆژە نانی نەخواردووە واتە هیچی نییە مادام ئەم ئەم شتە ئەبات بۆ بۆ لای پیرێژنەکە ئیتر دیارە کە هیچ پارەی نییە ئەوە پرۆژەیەکیشی لە مێشکایە لە پیتەرسبورگ سان پێتەرسبورگ لە رووسیا ئەوەیە لەوەوە تێگەین کە کوڕەکە ئیشی ئەم جارە بۆچی هاتووە بە تایبەت بۆ چکە گوێ نایەتێ بۆ نمە پارەیەکی زۆر کەمیاتێ بەزە و گوێ نایەتێ خۆیە بێ پێ چوار ڕوبڵی باتێ کەچی ئەم ڕوبڵ و پێنج کۆپێ پ کۆپێکیاتێ گوێ نایەتێ چونکە ئەڵێ ئەڵێ ئامانجم ئەوەیە جارێ ببینم بزانم شتەکە ئەبێت یا نابێت و زۆر سەرنجی ماڵەکەشەیە کە ژنەکە پیرەژنەکە چێتە ئەو دی و گوێ ئەگرێت بزانێ ئەڵێ ئا ئەمە بۆفێکە لەوێ بۆفێ نا هینەکە دۆڵابەکە لە دۆڵابە ئەوە کلیلی کلیلەکانی دیارە کلیلەکان لە گیرفانی ڕاستیان کلیلێکیان گەورەترە لەوانی تر دیارە بەو کلیلە گرت کردوێتیەوە پێش ئەوەی بچێتە دەرەوە ئەڵێ ئەی لیزاڤێتای خوشکێ لێرە نییە ئیتر پیرێژنەکە پێڵێت ئەوە تۆ هەقە چییە بۆ ئەوەش یانی گرنگە لەلای کە ئەچێتە دەرەوە دواتر ئەچێتە قاوەخانەیەک دانیشێ لەوێ دوو کوڕ باسی ئەو ژناکەن یانی بە ڕێکەوت ئەو ئەو دوو کوڕە لە لایەوە دانیشتون ئەم نایان ناسێت باسی ئەو پیرە ژناکەن یانی نیشانەی زۆر زۆر هەیە لە شوێنێکی تر ئەچێ لیزاڤێتا ئەبینێ لیزاڤێتا خوشکی ئەو پیرەژنێ خوشکێکە یانی دوایی وەسفێک باسیەکە کە ئەو خوشکەی ژنێکی زۆر باشە بە پێچەوانەوە باڵای بەرزە ئەم ئەم بە پێچەوانەی خوشکەکەیەوە زۆر درێژە یانی قاچەکە هەر بە ناسروشتی درێژە یانی درێژیەکەی زۆر سەیرە بەڵام ژنێکی زۆر باشە ئەو خوشکەی تر تەمەنی 35 ساڵ و شتی وایە وەکو کارەکەریشەکە لای خوشکەکەی خوشکە پیرێژنەکەی زۆر زۆر خراپە لەگەڵیا لی ئەیا ئیتر کە ڕاستکۆڵنیکۆف کوڕەکە لە ماڵی پیرەژنەکەیە سەیرەکا چەند پاک و تەمیزە ئەڵێ ئەوە ئیشی لیزاڤێتایە لە دڵی خۆیا قسە ئەکا یانی ئەوە بە بەردەوامی مۆنۆلۆگێک هەیە لەو ڕۆمانەیە یانی ڕاستکۆڵنیکۆ بەردەوام قسە ئەکات ئیتر دۆستۆیەڤسکیز لە چاوی لە چاوی ئەوە وەسفی شتەکانەکە ئەو شنەی تر زۆر زۆر هینە ئەو خوشکە بچووکەی زۆر زۆر کچێکی باشە و زۆر ینی ژیانی کردوتە قوربانی بۆ ئەو خوشکەی و ئەو خوشکەی وەکو کۆیلە مامەڵی لەگەڵەکە و بڕیاریشی یاوە ئەو دوو کوڕە باسیەکەن کە بڕیاری یاوە میراتەکە یەک فلسی نەیاتێ هەمووی ئەیا بە کەنیسەیەک بۆ ئەوەی. جا لە لە هینایە ئەمە لە لە ئاینی ئەرتۆدۆکسیایە ئەگەر تۆ هەموو سەروەتەکەت بیەی بە کەنیسە ئیتر کەنیسە هەموو هەفتەیەک دوعاکەن بۆ نازام ڕەوانەی ڕەوانەی شاد بێت و نازام شتانە ئەنی ئەو پیرێژنە ئەوەندە خراپە بڕیاری یاوە یەک فلس نەیا هەمووی بۆ ڕەوانی خۆی ها ئەڵێ بۆ بۆ ڕەوانی خۆی سەرفیەکە بۆ خۆشی نا هاوڕێیان بۆ ڕەوانی خۆی یای لە دوای مردن بۆی قەشەکانی تر دوعای بۆ بکەن یعنی زۆر نا نائینسانیە پیرێژنەکە و دۆستۆیفسکی گرنگە لە لای کە ئەوە پیشان باکە و پیرێژنە زۆر خراپە دواتر لە بازاڕ ڕێکەوتی لیزاڤێتاکە لەگەڵ دوو لەگەڵ ژن و پیاوێکە وەستاوە ئیتر باسی ئەوە ئەکەن ئەڵێ بەیانی وەرە بەیانی ئێوارەکەی وەرە وەرە و نازانم چی ئەوانە ئیتر هینێک دانێن بە حساب بەیانی ئێوارەکەی ئەبێ لیزاڤێتا بچێ نازانم شاییەکە شتێکە بۆنەیەکە ئەمەش نیشانەیەکی ترە کە ئەڵێ ئیتر ئەبێ بەیانی بیکەم من ئەو شتە بەیانی لیزەڤێتا لەوێ نییە پیرێژنەکە بە تەنیایە واتە هەموو جار ڕێکەوتی شتێکەکە کە دۆستۆیەڤسکی ئەیەوێ پیشانی با کە ئەڵێ وەکو بڵێ خوا خوا ئەو ئیشەی پێ کردووە یعنی هەموو شتەکان ینی ڕێگەکەون یعنی ڕێگەکەون و ئیتر ناچارە بێ هەرە بێ شتەکە بکات سبینەکەی تر ئەوەیە سعات حەوت ئەچێتە دەرەوە هەڵبەتە لە ماڵەکەیە هەر بەدزیەوە یەتەوە بۆی خاوەن ماڵەکەی نەیبینێ ژنێک هەیە ناستاسیا ناوی ناستاسیایە هاوڕێیان ئەو ژنەی کە ینی کارەکەرێک هینە لەوێ خزمەتکارە لەوێ ناستاسیا کە ئەم ئیتر ئەم ژنە لە موبەقەکە ئیشەکە ببورن هەرچەنە پارەشی نییە بەڵام ئەم هەر تۆزێ نانی بۆ هێنێ شۆربا و چا و ئەم شتانەی هەر بۆ ئەهێنێ ئیتر ژنێکە یانی ئەبینێت کوڕێکی گەنجە و وازی لە زانکۆ هێناوە ئەوەش گرنگە وازی لە زانکۆ هێناوە زانکۆش چییە خوێنێ یاسا ئەخوێنێ ئەڵبەتە ئەمە دوایی لە ڕۆمانەکەی بۆمان دەرەکەوێ ماوەی تەمەنی 23 ساڵە ئەمانەش گرنگە تەمەنی 23 ساڵە تازە وازی لە زانکۆ هەڵبەتە وازی لێ نەهێناوە ینی وەستاوە لە زانکۆ ئیتر ناتوانێت چکە هیچ پارەی نییە کتێبەکانی هەموو فرۆشتووە وازی لە ئیتر بەدوای ئیشا ناگەڕێ شەو و ڕۆژ لە ژوورەکەیایەتی و بیرەکاتەوە ئیتر خۆی لای خۆمان هاوڕێیان ئەوە لە وابزانم هەموو لە هەموو ماڵەکە هەروایە دایکان ناهێڵن مناڵیان بە تەنیا بێ ئەڵێ شێتە بی ئەڵێ ئەوەنە بە تەنیا دامەنیشە بیر بکەرەوە بچۆرە دەرەوە شتێ بکە ناهێڵن مناڵ بە تەنیا دانیشیار بیر بکاتەوە چونکە ئەڵێن زۆر خراپە مناڵ بە تەنیا بیر بکاتەوە ئەو ڕۆمانە ڕێک ڕێک وەکو هینی کورد وایە ینی دابوونەریتیا وەکو کورد وایە دۆستۆیەڤسکی لەویا دەریەخا کە کە زۆر خراپە گەنجێک بە تەنیا زۆر بمێنێتەوە لە ژوورەکەیا یعنی ئەوە یەکێکە لەو کێشەکانی ئەو کوڕە ئەوەیە کە لەو کاتەوەی کە وەستە ینی وەک بڵێ لە زانکۆ ئیتر ناچێتەوە بۆ زانکۆ ئیشی هەرەوەیە لە ژوورەکە دانیشتووە و بە تاریکیش هینیش نییە ینی پارەی نییە مۆم بکڕێت ئەو کاتە مۆم خۆ کارەبا نەبوو هێشتا ئەم ڕۆمانە لە ساڵی 1866 بە شێوەی زنجیرەیی ئەویش وەکو برایانی کارامازۆف لە ڕۆژنامەیەکە بڵاو بۆتەوە یعنی یەکەم جار وەکو ڕۆمان چاپ نەکرا وەکو کتێب یەکەم جار لە ڕۆژنامەیەکە بە شێوەیەکی زنجیرەی بڵاو کراوەتەوە ئەوەیە ئەو سەردەمە ئیتر 66 مۆم خەڵک مۆمی بەکارێنەوە. ئەو کوڕە مۆمیشی نییە، پارەی نییە مۆمیش بکڕێ. یانی لە لە تاریکی ئاژی کە شەو یەت. ژوورەکەی زۆر بیتر ئاوا زۆر ینی ئاوا وەکو بڵێ بەس لە شوێنێکا توانی سەر بەرزکەیتەوە بەڕاستی ینی بەڕێکی بوەستی ئەگینا ئەبێ ئاوا پشتت کۆ بکەیتەوە وانە ئیتر ئەوەیە ئەما بینێت ئیتر کە ئەچێتەوە ئەزانێ کە ئیتر بەیانی سبەینێ کاتی ئەو هینەیە ئەبێ ئەو شتە بکات ئەو پرۆژەیە دۆستۆیفسکی ڕێک ناڵێ پرۆژەکە چییە لە مێشکیا بەڵام ئەبێ ئەو شتە بیکات بەیانی ئیتر بەیانیەکەی پێشەوەی بچێت بۆ شوێنە نا هەر ئەو ڕۆژەیە ببورن یعنی لە دوایەوە لیزەبێتا بینێ ئەچێتە باخێکەوە کە ئەوەندە بیری لەو شتە کردوێتەوە و ئەوەنە برسیە جارێ جلەکانی هەمووی شڕن چکە جلی جلەکانی خۆی فرۆشتووە هەر شتێکی باشی هەبوو بێ فرۆشتویەتی تەنیا کراسێکی ماوە و پانتۆڵێک و شڕە شڕ و یانی زۆر شڕە جلەکانی ئیتر هەر لە لە بەڕێگەوە کە چێ بۆ لای ماڵی پیرەژنەکە شەپقەیەکی هەیە ئەڵێ ئەڵێ و شەپقەی باش نییە هەموو کەش سەرنجمەیە ئەمە چییە باوی نەماوە بەڵام خۆ پارەی نییە هیچی تر بکڕێ ئەوەیە دوایی دوایەوە لیزاڤێتابی ئەچێتە باخێکەوە لە باخەکە ئەمەی هەیە زوو زوو ئەمەی تووشە بێت کە لە هۆش خۆیەچێ ڕەنگی زەردە خەڵک سپیە زەردە هینا خەڵک لێ ترسێ ینی ئەوە لاواز بووە هەموو جار کە ئەوەنە بیرەکاتەوە لە تاو بیرکردنەوە ئیتر ئەژنۆی شلە بێت پێویستی بەوەی ڕاکشێ لە شوێنێک ئەوەندە یانی برسێتی و بیرکردنەوە هەر بەڕاستی ینی برسێتیەکە ئەوەی کە کورد دەڵێ ها برسێتی ڕێژی هاری پێوەیە ئەو ڕۆمانە ڕێک باسی ئەو وتەیەی ئەو پەندەی کورد دەکات برسێتی ڕەگی هاری پێوەیە جا ئەو کوڕە هەر کە برسیە بێت ئیتر هی نەبێت وەکو بڵێ مێشکی تێگەچێت یعنی ئیتر وڕێنە ئەکات کە برسی زۆر ئەوەندە برسیەتی و ئەوەندەش بیرەکاتەوە ئیتر ئەوەندە مانووە بێ وڕێ ناکات نازانێ ئەو شتەی بینێ ڕاستە ڕاست نییە ئیتر لە پارکێکا ڕاکشێت هەڵبەتە ناوی پارکەکەش ئەڵێن ئێستا لە سان پێتەرسبورگ هاوڕێیان ئەگەر توریست بیت ئەتوانی داوا بکەیت بەو ڕێگایەی ڕۆمانەکەی دۆستۆیفسکیا بتبەن چونکە ئەوە بووە بە بەشێک لە هینی توریستەکان هین هەیە ڕێبەر هەیە ڕێک ئەتبا بەو کۆڵانانەیە کە دۆستۆیفسکی وەسفی کردووە کە ڕاسکۆڵنیکۆف بە کوێ ئەچێ بۆ لای پیرێژنەکە و پیرەژنەکە ئەکوژێت دوایی هەموو یانی ئەو شوێنانەی کە لە ڕۆمانی تاوان و سزایە وەسف کراون نەخشەیان هەیە لە ئۆفیسی تۆریزم لەوێ ڕێبەر هەیە کە چوون بۆ سان پێتەرسبورگ داوای ئەوە بکەن ڕێبەر هەیە ئەتانبات هەموویتان پیشانەیە یانی ئەوە بۆ ڤیکتۆر هیگۆش هەیە لە پاریس ڕۆمانەکانی ڕۆمانەکانی ئەمانە یا وەکو جێمس جۆیس لە دبلن ڕۆمانەکانیان ئەوەندە بە وردی وەصفی کرد وەصفی شوێنەکەیان کردووە کە ئێستا لە هینا لە ئی توریزمە لە توریزمی ئەو شارانەیە نەخشەکەی هەیە و ڕێبەریش هەیە ئەوبات ڕێک بەو شوێنانەیە بەو شوێنانەی ڕاستکۆڵنیکۆڤ ئەچێت و پیرێژنەکە لە کوێ ئەکوژێت و نازانم چی ئەمە هەمووی تایە ئیتر خەوی لێکەوێ لەو پارکە کە خەوی لێکەوێ خەوێکە بینێ خەوێکە بینێ لەگەڵ باوکیە مناڵە باوکی دەستی گرتووە بە شوێنێکە ئەڕۆن ئەسپێکە بینن ئەسپێک و عەرەبانەیەکە یعنی گاریەکە ئیتر ئەسپێکی تەنایە کابرا زۆر بە توندی لە ئەسپەکایە. دەوری کۆمەڵێک کەسی لێیە لەو شوێنە ئەڵێ وەرن سەرکەون ئەمەوێ ئەمەوێ ئەو ئەسپە بێ بمان بات هەمووی سەرەکەوێ ینی دەوری 20 کەس سەرەکەون ئەسپەکە شینە لەڕ و لاوازە ناتوانێ بڕوات ئەم هەر لێی ئەیات کابرا لێی ئەیات ئیتر بە هەموویان ئەڵێ ئەڵێ لێیەن بەیەکەوە ئیتر بە هەموویانەوە لێی ئێن ئەم مناڵەش هاوارەکە بە باوکی ئەڵێ ئەڵێ فریای بکەوە ئەو ئەسپا کوژن باوکیشی ئەڵێ ئەوە ئیشی ئێمە نییە هەقت نەبێ بەسەریەوە دووسێ جار پێڵێ ئیشی ئێمە نییە ئەوە نابێ نابێ هەقێ هەبێ بەسەر ئەو شتانەوە. ئەمە زۆر گرنگە لە ڕووی هینەوە بۆچی دۆستۆیەڤسکی ئەو باوکەی وا وەسف کردووە چونکە ئەم بیر و باوەڕێکی هەیە ڕێک پێچەوانەی باوکەکەیەتی پێی وایە کە ئێمە ئەبێ دەست بخەینە ناو کاروباری شوێنە گشتیەکان و شار و سیاسەت و ئەم شتانەوە دوایی کە باسەکرێت بۆچی ئەم پیرەژنەی کوشتووە لەوەیا فەلسەفەکەی باسەکرێت چونکە لە چی پاڵی پێوە ناوە ئەو ئیشە بکات دوایی شیەکاتەوە کە شتێکی سیاسیە تیۆریەکی سیاسیە ئەوەش دەریەخات کە ئەم کێشەی لە مناڵیەوە کێشەی ئەوەیە کە کە باوکی یەکێک بووە لەو لە زۆرینەی خەڵک کە ئەڵێ هەقێ نەبێ کوڕم تەداخولی سیاسەت مەکە. دۆستۆیەڤسکی باس لە جیلێک ئەکات تەداخولی سیاسە دەکەن، تەداخولی کاروباری وڵات و کۆمەڵگەکە ئەکەن، تەداخول ئەکەن، یانی دەست ئەخەنە ناو یانی ئەیانەوێ هین بکەن بێدەنگ نین بێدەنگ نابن بەڵام باوکی لەو جیلەیە ئێستا لە کوردستانیش وایە بۆ نمونە ئێستا من هەموو هاوڕێکانم ئەڵێن هەقێ نەبێ بەسەر لاهورەوە هەقێ نەبێ یەکێتی و پارتی چیەکەن ئیشی ئێمە نییە کە ڕێک ئیشی تۆیە ڕێک ئیشی تۆیە ئەو شتە دۆستۆیەڤسکی پێت ئەڵێ ئیش ئیشی تۆیە چونکە دۆستۆیەڤسکی خۆی یانزە ساڵ زیند یانزە ساڵ حوکم گیراوە لەسەر ئەوەی تەداخولی کردووە تەنانەت لە پلانێکا بەشداری کردووە دۆستۆیەڤسکی لە پیلانێکا لە دژی تزار بەشداری کردووە پیلانێکە کە بۆ کوشتنی تزار بووە یعنی لە دژە دژە دەسەڵات بووە کابرا ئەو ڕۆمانە زۆرتر لە ڕاستیە وەکو بڵێ ئۆتۆبیۆگرافرایە ینی ڕێک ئەڵێی ژیانی ینی زۆرینەی شتەکانی هی ژیانی دۆستۆیفسکی خۆیەتی ینی زۆرینەی شتەکانی وەکو ئەوەیە ئۆتۆبیۆگرافیا بێ ینی تاوان و سزا بەڕاستی ژیانی دۆستۆیفسکیە بەس وەک بڵێی دابەش کراوە بەسەر کۆمەڵێک کەسایەتیە ینی هەر لایەنێکی ژیانی دۆستۆیفسکی لە کەسایەتیەکە بینیتەوە بەڵام ئەوەی کە ڕاستکۆڵنییکۆف وەکو ئەندرێژیت بۆ نمونە ئەندرێژیت نووسەری فەڕەنسی کە ئەو ڕۆمانە خوێنێتەوە ئەڵێ ئەڵێ باوەڕ ناکەم دۆستۆیفسکی کەسێکی نەکوشت بێ چونکە ناکرێ ئەڵێ کەسێکێ نەکوشتبێ ناتوانی ئاوا بنووسیت نازانرێک ئایا دۆسۆفسکی کەسێکی کوشتووە یا نەیکوشتووە بەڵام هەموو شتەکانی وەکو وەکو ڕاستکۆڵنییکۆفە ئەویش حوکم ئەیرێ ئەویش ئەنێرێ بۆ سیبیریا لە سیبیریا لە لە ئۆردوگای زۆرەملێ یا ئیشی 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 سەخت بەشداری ئەکا لەوێ دۆستۆیڤسکی چوار ساڵ لەوێ بێ بەڵام ڕاسکۆڵنیکۆف هەشت ساڵ لەوێ ئینجیلێکی پێیە ڕاسکۆڵنیکۆف بێ ئیمانە دۆستۆیەڤسکیش ئەو کاتە بێدینە، بێ ئیمانە، باوەڕی نییە بە خوا و ئەمانە. خۆ یەکێک لە بابەتەکانی ئەو ڕۆمانە بێدینییە، بێ باوەڕییە یانی. ئەو نەوەیەکە کە بێ باوەڕە. ڕاسکۆڵنیکۆف بێ باوەڕە. یانی ئەوە گرنگترین شتێتی. دوایی باسی فەلسەفەکە ئەکەین کە هینی کردووە چکە ڕاستکۆڵنیکۆڤ وەکو دۆستۆیەڤسکی نووسەرە کەسێ تەلەبەیەکی زۆر زۆر زیرەکە یەکێکە لەوانەی کە کە زۆر زۆر زمانزانە وتارێکی نووسیوە وتارەکە ینی دەنگدانەوەیکی باشی هەبووە هەر لە لەو کاتێک کە زانکۆ بووە لە زانکۆ بووە ئەو وتارەی نووسیوە واتە ئاستێکی بەرزی هەیە یانی بۆ قوتابیەکی بۆ خوێندکارێکی زانکۆ وتارێک بنووسێ لە ڕۆژنامەیەکی ڕەسمیا بڵاو کرێتەوە واتە ئاستێکی بەرزی هەیە کابرایەک بۆ ینی ڕاستکۆڵنییکۆف گەنجێکی بلیمەتە وەک بڵێ ینی بەڕاستی هینە زۆر زۆر ڕۆشنبیرە زۆر بەتوانایە ئەو وتارەی دنیابینییەکی تایبەتی خۆی دەرخستووە لەو وتارەیا کە ئەوەش هەموو کەس ناتوانێت یانی زۆرینەی نووسەرەکان لە چل ساڵیا ئەگەنە ئەوەی کە دنیابینییەکی خۆیان هەبێ یانی کە فەلسەفەیەکی تایبەت بە خۆیان هەبێ بەڵام ڕاستکۆڵنیکۆف هەر لە زانکۆوە توانیوێتی ینی ئەوەندە ڕۆشنبیری هەیە ئەوەندەی خوێندوەتەوە زۆر زۆر ینی زانیاری زۆر زۆرە هینا ئەوە ئەوە زۆر گرنگە ینی بۆی کەسایەتەکەی بناسین خەوە بینێت ئەو لەو خەوەیە با بچمەوە سەر خەوە کە دوایی باسی ژیانی ڕابردووی ڕاستکۆڵنییکۆڤەکەم کە لە ڕۆمانەکە وردە وردە هینیەکەی و چی پاڵی پێوانێ ئەو شتە بکە لەو خەوەیا ئیتر ئەوە ئەبینێ باوکی ئەبینێ ینی باوکی کە تەداخل ناکا ئیتر ئەو پیاوانە ئەسپەکە ئەکوژن تەنانەت خاوەنەکەی هاوارە کاڵێ لە چاوی بەن لە چاوی بەن تر هەمویان لە چاوی ئێن یعنی بە هەمویانەوە لی ئێن لەو ئەسپە تا ئەسپەکە ئەکەوێت ئیتر هەناسەی پێوە ئەبڕێت ئیتر ئەم لە خەوەکەیا ڕاسکۆڵنیکۆڤ ئەچێ سەری ئەسپەکە کاتە باوەشی ئیتر خەبەریە بێتۆ لەیە ئەوەی ئەو خەوا بینێ ینی پێش پێشەوەی ئینەکەی بکات ئیتر ئەو خەوە وای لێکات کە کە سوور بێ لەسەر ئەو پرۆژەی خۆی یانی هاوڕێیان ئەو ڕاستە ینی ڕۆمانەکانی دۆسێفسکی زۆرینەیان هینە دوسێ لە دوسێ بوارە وەک گوتم هینیان کردووە وەک بڵێ داهێنانیان کردووە هەرە و بواریان داهێناوە بۆ نمونە دەروونناسی بەڕاستی تا ئەم ڕۆژ ئێمە پشت بە دۆستۆیفسکیە بەستین یعنی بەپێی لە هەر شوێنێک دەروونناسی بخوێنیت ئەزانی کە دۆستۆیفسکی لە ئاستی فرۆیدایە یعنی تەنانەت گرنگترە لە فرۆید چونکە بۆ نمونە دەروونناسەکان ئەتوانی بڵێ نیوەیان فرۆیدین نیوەیان دژە فرۆیدن بەڵام دۆستۆیفسکی کەس نییە نەڵێ کە دەروونناسێکی گەورەیە یانی ئەوەی لە دۆستۆیفسکی فێریە بی بەڕاستی مەگەر دە کتێبی فرۆید بخوێنیتەوە ئینجا بەقەی ڕۆمانێکی دۆستۆیفسکی لە دەروونناسی شارەزا ئەبیت لە لە مەسەلەی لەوەی فەلسەف لە فەلسەفەیە وەم بابەتی ئەم ڕۆمانەش بە تایبەت ئاوبەرمنشنە هینە ئەوەی مرۆڤی باڵا مرۆڤی باڵاش یەکەم پێش پێش نیچە دۆستۆیفسکیە کە باس لە مرۆڤی باڵاکە یعنی ئەم ڕۆمانە پێش نیچە باسی مرۆڤی باڵاکە بەڵام لای ئەم ئەو فکرەیە کارەساتە جیاوازە لەوەی نیچە نیچە ئەڵێ مرۆڤە باڵاکان ئەبێ دەسەڵات بگرن و نازانم ئەمە ئەوە بەڵام لای دۆستۆیفسکی ئەو بیرۆکەیە ڕاستکۆڵنییکۆ بۆچی ئەو پیرەژ ناکوژێت چکە ڕاستکۆڵنییکۆ باس ینی سی ساڵ پێش پێش نیچە باوەڕی بەوەیە کە کە ئەو مرۆڤێکی باڵایە و مرۆڤی باڵاش بۆی هەیە لە یاسا لا بدات چکە لە سەروو یاساوەیە بیرۆکەی ئەم ڕۆمانە ئەوەیە ڕاستکۆڵنییکۆف لە وتارەکەیە باسی ئەوەی کردووە کە مرۆڤایەتی ئەکرێ بە دوو بەشەوە. زۆرینە مرۆڤی ئاسایین ئەبێ یاسا جێبەجێ بکەن ئەبێ ئاسایی بژین و لە ژێر دەستی ئەوانی ترا بژین زۆرینە ئەوەیە مرۆڤی ئاساییان پێڵێ ئەم ناڵێ بەرزە مرۆڤ و نازام نزمە مرۆڤ ئەوە نییە بەڵام ئەم ئەڵێ مرۆڤی ئاسایی و مرۆڤی تایبەت مرۆڤە تایبەتەکان یانی مرۆڤی باڵان کەمینەن بەڵام ئەوان ئەبێ لە سەروو یاساوە بن یانی بۆیە لای ئەو لای ئەو بۆ نمونە ناپلیۆن زۆر زۆر باسی ناپلیۆنەکە لە شوێنێکە ئەڵێ ناپلیۆن و محەممەد محەممە باسی محەممەدیش ناپلیۆن و محەممەد و نازانم کێی تر ناوێکی تری ژێنێ ئەڵێ ئەمانە هەزاران کەسیان کوشتووە ئەشیان پەرستن بەڵام تۆ کەسێک بکوژە ئەو خەنە زیندان پڕۆژەکەی ئەم هەمان پڕۆژەیە ئەڵێ ئەو پیرێژنە زەرەری هەیە بۆ هەموو مرۆڤایەتی ئەڵێ محەممەد یا ناپلیۆن هەزارانی وەکو ئەویان کوشتووە بەڵام چونکە بە ناوی چاکەوە کردویانە چونکە پڕۆژەکەیان سەری گرتووە نەک نەیان خسونەتە زیندان بەس بەڵکو ئەیان پەرستن یعنی فکرەی ڕۆمانەکە ئەوەیە کەچی تۆ ئەم پیرێژنێکی کوشتووە یانزە ساڵ حکومی هەشت ساڵ حکمیێن ئەڵێ کێشەکەی من ئەوەیە کە پرۆژەکەم سەری نەگرت ئەگەر وەکو ناپلیۆن سەری گرتە ئێستا ئەیان پەرستم یانی چونکە ئەڵێ تاوانبارەکان سەوکو سمکۆخانی شکاک بۆ نمونە لە سەردەمی خۆیان تاڵانی کردووە خەڵکی کوشتووە نازانم چی ئەوانە کە ئەمرێت ئەبێتە پاڵەوان لای ئێمە ئێستا ئی پەرستی نێمە یا هەر کەسە یانی محەمەد غەز غەز هین شەڕی کردووە پیرێژنی بە پیرێژنیان بەستێتەوە بە ئەسپەوە لە لە پیرێژنی جوولەکەیان بەستووەتەوە ینی هەر هەر پەلێکی بە ئەسپێکەوە ئەوە پارچە پارچەیان کردووە یانی کۆمەڵکوژیان کردووە یانی محەممەد بۆ نمونە کۆمەڵکوژی کردووە خەڵکی سەر بڕیوە هەڵی واسیون بە کەعبەوە بەڵام چونکە پرۆژەکەی سەری گرتووە هەمان تاوانە هەمان تاوانی ڕاستکۆڵنییکۆفە ڕاستکۆڵنییکۆڤیش بۆچی ئەو تاواناکە ئەڵێ ئەو پیرێژنە زۆر خراپە لەگە خەڵکا قۆڵی خەڵکە بڕێت بێجگە لەوە هیچ سوودێکیشی نییە ئەو پیرەژنە هیچ ناکە هەر لە ماڵەوەی لە ماڵەوەیە و پارەکانیشی نەکات پارەکانی سوودیان نییە بۆ خەڵک سوودیان نییە بۆ کەس کە پارەکانی هەڵەگرێت بەڵام ئەگەر ئەم پیرێژنە من بیکوژم ئەو پارانە هەزاران قوتابی سوودی لێبینن بۆ ئابووری وڵاتەکە باشە، بۆ مرۆڤایەتی باشە. ئەمە فەلسەفەکەیەتی. فەلسەفەکەشی لە وتارەکەوە یەت. دوایی لێکۆڵەرەوەکە ئەوەی کە لێکۆڵێتەوە لە تاوانەکە ئەکۆڵێتەوە، ئەوە یەکەم کەس کە ئەچێتەوە بە دوای ڕابردووی ڕاسکۆڵنیکۆڤا و ئەو وتارە کە لە زانکۆ نووسیوێتی، ئەو وتارەیە. هەموو فەلسەفەی ڕاسکۆڵنیکۆڤ لەو وتارەیە کە لە سەردەمی زانکۆیا نووسیوێتی. ئینجا ئەم بیرۆکەیە چییە؟ ئەمە کۆمۆنیزمە. ئەو بیرۆکەی ڕاسکۆڵنیکۆف کۆمۆنیزمە، نازیزمە. یعنی ئەمە ئەمەیە ئیتر ئەمەی لێ ئەکەوێتەوە. چونکە بۆچی نازیزمە؟ چونکە خەڵک دابەشەکە بەسەر دوو بەسەر دوو جۆرەوە مرۆڤە باڵاکان مرۆڤە ئاساییەکان ئەوە نازیزمە و کێشەی گەورەی لە ژیانە ئەم جیاوازی چینایەتیە ئەوەیە کە کۆمەڵێک کەس کەسانێکن هەموو پارەکەیان لا کۆبۆتەوە کەسانێکیش کە پێویستیان بە پارەکانە کە پارەکە توانن بە شتێکی باش بەکاری بێنن بۆ نمونە بۆی خوێندنەکە لەبەرەوە وازی لە خوێندن هێناوە لەبەر بێپارەی ئێ ئەڵێ باشە ئەم پیرێژنە هەزاران گەنج وازیان لە خوێندن هێناوە یا ناتوانن بخوێنن بەڵام ئەم پیرێژنە ئەو هەموو پارەی هەیە و هیچ سوودیشی نییە. پیرێژنێکە نە سوودی هەیە بۆ کەس یعنی خۆی خۆی سوودی نییە خۆی زۆر خراپە لەگە خوشکەکەیە لە خوشکەکەی ئەیا وەکو بڵێ ئەی چەوسێنێتەوە ناهێڵێ شوو بکە نا پارەی نایەتێ کە یعنی پیرێژنەکە زۆر زۆر خراپە ئەوەیە فەلسەفەکەی ئەوەیە ئەڵێ پێی وایە ئەڵێ ئەگەر نیوتن ئەو نمونەیە ژێنێتەوە ئەڵێ ئەگەر نیوتن بۆ ئەوەی بۆ ئەوەی بگاتە و زانستەی خۆی ئەگە پێویستی بەوە بووە پێنج پیرێژن بکوژێ ئاساییە بوو دە کەس بکوژێ بۆ نمونە مەسە بەس پیرێژنیش نییە خۆ ئەوڵ ئەڵێ ئەگەر ئەگەر نیوتن ئەگەر بۆ ئەوەی ئەو زانستە ببەخشێ بە مرۆڤایەتی دە کەسیشی بکوشتایە ئەبوو ئێمە قسە نەکەین چونکە دە کەس چییە لە چاو ئەو خزمەتەی کردوێتی بە مرۆڤایەتی بۆ بۆ نمونە ئەوەی کە ئەدیسۆن ئەدیسۆن کارەبای داهێناوە بۆ نمونە ڕاسکۆڵنیکۆف پێی وایە ئەدیسۆن ئەبوو لە سەروو یاساوە بوایە ئەگەر حەزی بکردایە 20 کەس بکوژێ 20 کەس چییە لە چاو ئەوەی ئەو خزمەتەی بۆ مرۆڤایەتی کردووە لە چاو ئەوەی کە ئەو کارەبایی یانی بە ئەڵێ باشە ناپلیۆن چی کردووە بە هەزاران کەسی کوشتووە بۆچی ئەوەی ئەو ئەوە بێتە پاڵەوان ئەویش بە ناوی باشەوە کردوێتی. ناپلیۆن ویستوێتی ئەوروپا پێش بکەوێت و بۆ نموونە زانکۆی پێشخستووە، یاسای داناوە، کۆمەڵێ شتی زۆری کردووە. ئەڵێ ئەوە چییە؟ ئەو خەڵکانەی بە هەزاران خەڵکی کوشتووە، بۆ نموونە کە ناپلیۆن کە ئەچێ بۆ میسڕ، جیاوازی هاوڕێیان داگیرکاری ڕۆژهەڵاتیەکان ڕۆژاوایەکان چییە؟ ڕۆژهەڵاتی بۆ نمونە مەغۆلەکان کە بەغایان داگیر کردووە وێرانیان کردووە سووتانویانە لە سەدا سەدی خەڵکەکەیان کوشتووە کتێبەکانیان فڕیاوەتە دیجلە فڕیاوەتە ناو ڕووبار ئیتر کتێبەکانیان سووتانووە یا یا لەشکری ئیسلام کە چێ بۆ ئەسکەندەریە کە میسڕەگرێ عومەری کوڕی خەتتا، عومەر خەلیف خەلیفەی خەلیفەی موسڵمانەکان بڕیا هینا ئەو فەرمانەیە کە کە کتێبخانەی ئەسکەندەریە گەورەترین کتێبخانە بۆ تا ئەمڕۆش گەورەترین و یعنی وەکو بڵێ میراتی مرۆڤایەتی بووە ئێمە ئەڵێ ئەڵێن کتێبخانەی ئەسکەندەریە ئەگەر ئەگەر سوپای ئیسلام نەیسوتانایە مرۆڤایەتی دوو ئەوەنە پێشکەوتووترە بوو ئێستا چونکە هەموو زانستی مرۆڤایەتی تا ئەو کاتە تا سەردەمی عومەر لە کتێبخانەی ئەسکەندەریە بووە واتە ئیسلام هەزاران ساڵ مرۆڤایەتی دواخستەوە ینی بەهۆی نێشتنی ئەو کتێبان ئەو سووتانی ئەو کتێبخانەیە یا مەغۆلەکان کە یەن بۆ بەغا یا دوای عوسمانەکان ئەوەیە ینی وڵاتانی لای ئێمە یا تەنانەت فارسەکان ئیمپراتۆرەتی ئێران فارس بەڵام ڕۆژاواییەکان کە ئەچن بۆ شوێنێک هەمیشە هینە کۆمەڵەیەکی زانستی ئەبەن لەگەڵ خۆیانە لە هەموو بوارێکە ناپلیۆن کەیە بۆ میسڕ ئەوە باز ناکرێ ئەوە عەرەبی وڵاق باسی ئەوە ناکا ناپلیۆن کە ئەچێ بۆ میسڕ هەمیشە لەگەڵ سوپاکەیە دەوری 150 زانستکاری لەگەڵایە لە هەموو زانستەکانە بۆ یەکەم جار کە کێ هینی داهێناوە ینی بەهۆی ئەوەی کە میسرناسی ئەوەی هەر زانستێکە ئەڵێ میسرناسی ناسینی شارستانیەتی میسری خوێندنەوەی نووسینەکانی میسر پێشتر ینی لە سەردەمی ناپلیۆنەوە هین هەیە ئەوەی کە شوێنەوارناسی هەیە ناپلیۆن ئەو زانایانە ئەبا لەگەڵ خۆی، کەسانێک کە ئیتر ئەبێ یێرۆگلیف بخوێننەوە. ئەوە یەکەم جارە لە مێژووی مرۆڤایەتییە کە مرۆڤایەتی ئیتر گوێ بە شوێنەوارەکانەیە، هەوڵی خوێندنەوەی زمانە کۆنەکانەیە، هەوڵی ناسینی. شارستانێتە کۆنەکانەیە واتە لە سەردەمی ناپلیۆنەوە ئەوە هەیە ئینگلیزەکان ئەچن بۆ هەر وڵاتێک یانی گرتنی زوربەی وڵاتانی جیهان ئامانجیان نە سەربازیە نە ئابووریە لە ڕاستە زانستیە یعنی ئەوانەی کە ئەچن ئوسترالیا گرن یا هندستان ئەوانە هەمیشە لە کەشتەکەیە کەشتەکە نیوەیان زانستکار بوون ئیتر جوگرافی ناز بوون تیرە ناز بوون نازانم ینی ئەوانە بوون کە ئیتر ئاژەڵی دەریایی و نازانم زیندەوەرزان یان زیندەوەر ناس بوون ڕوەک ناس بوون هەموو جار کە کە سەربازێک کەپیتانێک یا هێرشێکی سەربازی بریتانیەکان هێرشێکی سەربازیان کردوتە سەر شوێنێک ئەوەی کە هێناویانەتەوە زانست بووە یعنی ماوەیەکی زۆر ماونەتەوە بۆ ئەوەی هەموو هەموو ڕووەکەکان تۆمار بکەن لەو دوورگەیە چ ڕووەکێک هەیە چ ئاژەڵێک هەیە چ پەلەوەرێک هەیە دابونەریتیان چۆنە جلوبەرگیان چۆنە چی لە بەرەکەن چۆنە ژین چۆن ئیتر یعنی ئەڵێ هەر داگیرکاریەک زانستێکی گەورەیان هێناوەتەوە لە دوای هەموو داگیرکاریەک. ئامانجی سەرەکی و یەکەمی داگیرکاریەکانی ڕۆژاوا بۆ شوێنان زانستی بووە نەک سەربازی و ئابووری. بەتایبەت بریتانیا و فەڕەنسا. بۆیە ئەوەنە زانستیان یانی پێشکەوتوون لە زانستا چونکە وەکو هۆڵندیەکان هۆڵندا ئا هۆڵندیش هۆڵندیش وابوون بەڵام ئیسپانی کەمتر وابوون ینی بۆیە وڵاتەکان فەڕەنسا و بریتانیا زۆرتر پێشکەوتون چکە لە هەر شوێنێکیان داگیر کردووە کردویانەتە سەرچاوەی زانستی بۆ خۆیان ئێمە بەس باسی ئەوە ئەکەین ئەڵێن ئەفریقەکان بەس باسی ئەوە ئەکەن ئەڵێن هەرچی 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 زێڕ و نازانم سەروەتی ئەفریقایە بردویانە بابە بەس سەروەتیان نەبردووە ئینگلیزەکان لە هندستان تەنیا هینیان نەبردووە ینی زانستەکانیان بەوە پێشخستووە نازان بۆچی چوومە سەر و بابەتە بەڕاستی ئەوە هاوڕێیان بۆچی لامما ئاوا بەو شێوە زۆر یانی زۆر لامما وابزانام لاینەکە بگەڕێمەوە بۆ چیرۆکەکە ڕاستکۆڵنییکۆف ئەوەیە هاتۆتەوە ماڵەوە ئا سبەینەکەی ئەوەیە فەلسەفەکەی یانی باسی ئەوەم کرد فەلسەفەکەی چی پاڵی پێوە ناوە و دۆستۆیڤسکی لای لەم ڕۆمانەیە باس لەوەکە کە چۆن بیر و باوەڕ کاریگەریان هەیە بەسەر گەنجەکانەوە چونکە ئەو سەردەمە شەستەکان هاوڕێیان شەستەکان گرنگترین سەردەمە لە مێژووی ڕووسایە گەورەترین ڕیفۆرم کراوە لە شەستەکانا شەڕ و ئاشتی تۆڵستۆی نووسراوە لە شەستەکانا یانی سێ ڕۆمانی گەورەی مرۆڤایەتی لە شەستەکانا نووسراون شەڕ و ئاشتی تاوان و سزا لەگەڵ باوکان و کوڕان ئەوەی تۆرگینیێڤ ئەمانە هەمووی لە شەستەکانە نووسراون یعنی لەو دە ساڵەیە مرۆڤایەتی مرۆڤایەتی ئەو بەرهەمانەی کە مرۆڤایەتی بەرهەمی هێناون لە ڕووسیا ئەو سێ ڕۆمانە ئیتر گەورەترین ڕۆمان ینی گرنگترینن هەرسێکی لە شەستەکانە و هەرسێکی لە شەستەکانی سەدەی نۆزدەیە و ڕووسن یانی بۆی بزان ئەو سەردەمە ساڵانی 1860 بۆ 1870 ئیتر گرنگترین پڕ بەرهەمترین ساڵانن و ڕیفۆرمێکی ئیتر ئەو ساڵانەیە کە کە زانکۆ بە لێشاو خەڵک ئەچێتە زانکۆ یەنی ئیتر کچانی گەنجە ئەیرێنە بەر خوێندن. قوتابخانە لە هەموو شوێنێکی ڕووسیا کراوەتەوە. کۆیلایەتی، هەڵبەتە کۆیلایەتی لە 55 وابزانم کۆتایی پێت، بەڵام ئیتر ئەوەیە یانی شەستەکان ئیتر بەرهەمی هەموو ئەو گۆڕانکاریانە ئەبینرێن. ئازادی چاپەمەنی، وەرگێڕان، بۆیە شەستەکان ئەوەنە گرنگن ئەو ساڵانە چونکە ئیتر وەرگێڕان لە ترۆپکایە یعنی ئەوەیە ڕیفۆرمێکی گەورە هەیە لە ڕووسیا ئەلکسەندەری دووەم ڕیفۆرمی گەورە ئەکات ینی هەموو هەموو بوارەکان پێشەکەون لەو ساڵانەیە. ئەوەیە ڕاستکۆڵنییکۆف ئەو فەلسفەیە وای لێکات کە بچێ ئەو ژنە بکوژێت. سبەینێکەی ئیتر ئەچێت ئەچێتە چی ئەکات؟ هەڵبەتە بیری لە تاوانەکە نەکردۆتەوە چۆن جێبەجێی بکا لە ڕووی تەکنیکیەوە چونکە لای ئەو گرنگ شتەکەیە یعنی چونکە بکوژ نییە ڕاستکۆڵنیکۆف بکوژ نییە یعنی ئەوەڵێ بۆ پارە ئەو شتاکەم بەڵام دوایی دەرەکەوێت بۆ پارەش نییە یعنی فکرەکەی پاڵی پێوانێ بۆیە وەکو چۆن وەکو چۆن وەکو گەنجێکی هەڵەبجەی ببێتە داعش یا ئەو گەنجە فەڕەنسیەی کە بووەتە داعش تەقینەوەی کردووە بە شەخسی خۆی ئەچێ کەسێک سەر ئەبڕێ مامۆستایەکی سەر بڕیوە یعنی لە مێشکی بیر و باوەڕەکە وای لێکا سێرکەن ینی دۆستۆیفسکی 160 ساڵ لەمەو پێش باس لە گەنجێکی هەڵەبجەییەکە کە بیر و باوەڕی داعش چۆتە مێشکیەوە ئەو بیروباوەڕە پاڵی پێوە ئەنێ بچێت تاوانێ بکا یانی چکە ئەوەیە چیرۆکەکە سبینەکەی کە ئەو شتە بۆ نمونە بیر لەوە کاتەوەڵێ بێت چەقۆیەک ببم چونکە دەستنیشانی نەکردووە بەچی بیکوژێت لە ڕۆمانەکەی ئەڵێ دۆستۆیەفسکی ئەڵێ ئەڵێ ئەو شتانە هەستی ئەکرد ئەو شتانە نابێ بیریان لێ بکاتەوە لە کاتی خۆیان شتەکە هەر خۆی ئەگات تاو ینی شتەکە هی ئەوە نییە بیری لێ بکەیتەوە کە بکوژێک ئەگەر مرۆڤی بکوژ تاوانکار نا زۆر بیر لەو شتانە ناکاتەوە بەچی بیکوژێت چ جلێک لەبەرکە چۆن دەستکێش پیاکە نازانم چی ئەو شتانە زۆ بیر لەوە ئەکاتەوە بەڵام ئەم بیر لەوە شتانە ناکاتەوە ئەڵێ ئیتر بڕیارەیە بچێت سەعات حوتە ئەزانێت کە ژنەکە هین لێزاڤێتا لەوێ نییە خوشکەکە خوشکی پیرەژنەکە لەوێ نییە ئەچێ ئەڵێ ینی لەسەر قادرمەکان بیر لەوە ئەکاتەوە چی ببات بە چی بچێ بیکوژێ کە یەتە دەرەوە لە ماڵەکە هێشتا بیری لەوە نەکردوێتەوە بە چەقۆ بەچی یەتە ئەڵێ ئا ئەچم بۆ لای ناستاسیا لە موبەقەکەی ئەگەر لەوێ نەبوو هینەهێنم چەقۆیەگەێنم ئەچێت نا سێ ئەڵێ نا نا هینا هینەیەنم تەورەکەی هێنم ئەچێ سێرەکە ژنەکە لەوێ ئێ باشە تەواو پرۆژەکەی تەواو سەر ناگرێ ژنەکە لەوێ لەوێ لە موبەقەکەیە ئەچێتە خوارەوە سێرەکە پاسەوانەکەی لێ نییە بەڵام ژووری پاسەوانەکە هینێکی لێ هەڵواسراوە تەورێک تەورێکی لێ هەڵواسراوە هەڵبەتە هەموو ماڵێ تەوری هەبووە بۆ چکە داریان بڕیوە بۆ زۆپا و ئەم شتانە ینی بۆ ئاگردان و شت دایمە هەمیشە تەوریان بەکارێناوە بۆ سەر و پێ بۆ بۆ زۆر شت تەوریان لە موبقا تەوری تێ لێ بووە بەڵام پاسەوانەکە هیەوەیە زۆرتر ئیتر تەورەکە بات ئەیکا بە هینەکەیەوە بە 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 چاکەتەکەیەوە لە ناوە ئەڕوات پێشەوە هینەک ئامادە ئەکات چونکە بە پیرەژنەکە ئەڵێ ڕۆژی پێشوو بە پیرێژنەکەی. پیرەژنەکەی وت، یەمەوە، چەند ڕۆژێکی تر یەمەوە، یەمەوە شتێکی ترێ بۆ ئەهێنم. تەپڵەکێکی هینە، وەک بڵێ زیوە، تەپڵەکێکە لە زیوە، ئەوە بۆ ئەهێنم. ئیتر ئەچێت، بەڵام ئەمەیان ئامادە ئەکا، شتێکە، پارچەیەک هینە، بەڕاستی نازانم پارچەی تەختە و پارچەی شتێکی ترە بەیەکەوە ئەیانخاتە پەڕۆیەکەوە بەس جوان گرێیانەیە بۆ ئەوەی ئەڵێ بۆی پیرێژنەکە یەکسەر بۆی نەکرێتەوە ئاوا مەشغوڵ بێت هاوڕێیان سێ بیری لەوە کردێتەوە ئەڵێ بۆی مەشغوڵ بێت تا گرێکە ئەکاتەوە ئەوەندەی پێ بچێ کە من ئیتر بتوانم لێیم یانی بۆیە گرێ ها گرێ کوێرەی لێیە ئیتر ئەچێت ئەچێت تەورەکەی پێ و نازانم چی ڕێگەچێتەوە ماڵەکە هەوڵەیە کەس نەیبینێ کە ئەچێتە ژوورەوە لەویایە ڕێک بە ڕێکەوت گاریەک یەتە دەرەوە ئیتر ئەمیش ڕێک بە پشتیا ڕوات کەس نایبینێ ئەچێت و بیناکە هینا تاریکە ینی ئەوەیە گڵۆپ و هینی ینی شوێنێکی خەڵکی فەقیرە ئەڵبەتە وەصفی ئەکا دۆستۆیفسکی ئەڵێ ئەوانەی کە لەوێ بوون لەو باڵەخانەیە لە ئەپارتمانەکان یا کچی لەشفرۆش بوون یا کرێکار بوون خەڵکی هەژارن یانی ئەو هینە ئەو شوێنە بۆیە ڕووناکیش نییە چکە ئیتر مۆمی لێ نییە چرای چرای لێ نییە ئیتر ئەچێت ئەچێتە سەرەوە قاتی سێ ئەو بینایە سێ قاتە هەڵبەتە ئەو جارەی تر کە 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 چوو سەیری کرد ماڵێک ئەیگوێزنەوە ئەوەی بینی بەڵام ئەم جارە هینا سەیرەکە ژوورێک هەیە لە قاتی دووەم هینەکەن بۆیەیەکەن ترەچێتە سەرەوە بۆ قاتی سێم لە درگایە پیرێژنەکە زۆر بە گومانەوە هینەکات هەموو جار درگا کاتەوە ئاوا کەمێک کاتەوە کوڕەکە وتی دووسێ ڕۆژی تر بەڵام ئەمە یەک ڕۆژە بۆیە بە گومانەوە سەیری ئەکا. کوڕەکەش هینە ئیتر پاڵ بە درگاکەوە ئەنێ وەک بڵێی بە زۆر ئەچێتە ژوورەوە. ئەڵێ ئەوەتا شتەکەم هێنا پێم وتی ئەو شتە تازەیە ئیتر هینەکەی ئەیاتێ ئەو شتە پەڕۆکەی ئەیاتێ کە شتەکەی تیایە. بەس هاوڕێیان ئەوە زۆر زۆر ناخۆشە ئەو هینەکە لێی ئەیات. تەورەکە بەرزەکاتەوە ئەڵبەتە بە پشتی تەورەکە لێی ئەیات. نەک بە نوکەکەی لێی نایەت. پیرەژنێک ئاغە پیرەژنێکی بچووکی فەقیر ئاوا هینێ تەور بە تەور لێیە یاوڕێیان تەورێک ئەکێشێ بەسەریا ئەکەوێت نا تەورێک ئەکێشێ بەسەریا چاوی زەقە بێ پیرێژنەکە تەوری یەکەم جارێکی تر ئەکێشێتەوە بەسەریا یانی دوو جار لێی ئەیا کە لە عەرزەکەشا ئیتر ئەکەوێت پیرێژنەکە ئەترسێ نەمردبێ جارێکی تر بەرزی ئەکاتەوە بەڵام ئەم جارە ئەزانێ ئیتر تەواو مردووە ئەڵێ خۆ بە زۆر نییە ملوانک شتێکی لە هینە جزدانەیەکی لە ملایە ئیتر جزدانەکە بەڵام جزدانەکە ئیتر خوێن خوێنی پێوەیە و چۆتە ئینەکەوە بەڵام ئیتر جزدانەکە چۆنێک بێ لێکاتەوە ئەو جزدانەیە با ئەچێتە ژوورەکەوە کلیلەکە نازانم چی ئەو شوێنەی پێ ناکرێتەوە ئیتر ئەڵێ لە ئەبێ ئەڵێ پیرێژن ئەها هاوڕێیانەوە هەیە ئەڵێ پیرێژن هەمیشە شت لەژێر جێگەکەیە لەژێر قەرەوێڵەکەیا ئەشارێتەوە ئاوا یەکسەر ئەوەی بۆ یەت لە مێشکیا تر ئەچێت سەیری شێر جێگەکە ئەکات سیسەمەکە یا قەرەوێڵەکە ئەیتر سەرەکا سنوقێکی لێیە ئەیکاتەوە پڕە لە هین لە بازنە و ملوانکە و لوتەوانە و نازانم ئیتر ئەو شتانەی تێ شتی بە نرخی تێ سەعات و نازانمانەی خەڵکە تر لای خۆی دایناوە ئەمانە گیرفانەکانی پڕەکە لەو شتانە جزدانەکە و ئیتر گوێی لە شتێکە دەنگێکە لەو کاتە گوێی لە دەنگێکە لە هۆڵەکە. ترەم وازانە پیرێژنەکەی هەستاوەتەوە. ئیتر بە تەورەکەوە ئەچێتەوە ناو هۆڵەکە. سەیرەکا لیزاڤێتا لەوێیە. ئاوا وەستاوە بەسەر بەسەر خوشکەکەیەوە پیرەژنەکە. ئیتر ئەمیش چیەکات؟ بە تەورەکەوە ئەچێ بەرەو ڕووی لیزاڤێتا. ئەم جارە بە نووکی تەورەکە. لیزاڤێتا ئەڵێ ئەوەندە کەسێکی سادە و سادە و هین بوو، یانی پاک و سادە و بێتاوان بوو، ئەڵێ تەنانەت خۆشی نەئەپاراست، خۆشی نەئەپاراست لە تەورەکە. یانی ئەڵێ تەنیا دەستی ئاوا ئاوا کردو کە ینی دۆستۆیەڤسکی زۆر بە وردی هینیەکات بەڕاستی لەویایە ئەڵێ ئەوەندە بێتاوان بوو ئەوەندە کەسێکی هین بوو تەنانەت ئاواشی ناکرد سەری خۆی پارێز ئیتر بە تەورەکە لەویژەیە ئەویژە کوژێت ئینجا بۆی دەرەکەوێت دەرگاکە کرابووەوە یعنی ئێستەش یانی دەرگاکە هەر کراوەتەوە ئەچێت دەرگاکە ئیتر بڕوات گوێی لە دەنگە لە قادرمەکانەوە کەسانێک سەرەکەون کەسێک سەرەکەوێ لە قادرمەکانەوە ئیتر یەکسەر بە خێرایی دەرگاکە داخا دەرگاکە داخا هەڵبەتە بە تەواوی دای ناخە بە کلیل و شت هینی پێواکە ئەوەی شتێک زنجیرەکەی پێواکە کەسێک لە دەرگا ئاات ئیتر جارێ دوان ئەوانە زەنگێکی لێ خۆی زەنگەکە لێیات ئەو زەنگەش مانای هەیە ینی بینە دوای زەنگەکە لێیە کابرا ئەمیش خۆی خاتە پشت درگاکەوە ئیتر کەسەکە ئەڵێ ئەڵێ لە کوێیت و نازانم پیرێژن تۆ نەدوت وەرە نازانم ئەم کاتە نازانم چی ئیتر ئەوەیە کوڕێکی تر یەت کوڕێکی گەنجیش یەت ئەمە کابرایەکە دیارە کابرایەکی باوە 50 ساڵ و شتی وایە قەڵەوە دیارە هەناسە بڕچەی پێکەوتووە بەڵام گەنجێکیش یەت ئەڵێ چییە لەوێ نییە ئەویش هاتووە گەنجێکە قوتابیەکە بامان شێوە هاتووە شتێکی باتێ بە پیرەژنەکە هینایانی پارەی لێوەرگ ئیتر ئەڵێ نا لەوێ نییە نازانم ئەوە ئێ ئەڵێ ئەوە ئەجوڵێ دەرگاکە دیارە لە پشتەوە داخراوە ئێ لە پشتیشەوە داخرابێ لە ژوورەوە داخرابێ دیارە لەوێیە پیرێژنەکە ئەگینا ئەگەر لە دەرەوە داخرابێ ئیتر تەواو داخراوە و ناجوڵێ کوڕەکە گەنجەکە گەنجەکە یەکسە گومانەکە ئەڵێ شتێک ڕوویاوە لەو لە ژوورەوە ئەڵێ من ئەچم پاسەوانەکە بانکەم تۆ لێرە بمێنەرەوە ئەڵێ بێ بچین پاسەوانەکە بانکەین خەریکە بڕۆن کوڕە گەنجەکە ئەڵێ تۆ لێرە بمێنەرەوە جا لە سیناهینەکە زۆر گرنگ وا نووسراوە وا نووسراوە تۆ لەگەڵ کوڕ بکوژەکەی لە ڕاستە ئەتەوێ بڕۆن خۆی ئەوەیە یەکەم جارە لە مێژووە کۆمەڵێ شتێ لەم ڕۆمانە یەکەم جار لە مێژووی لە مێژووی ئەدەبە تەنانەت تا ئەمڕۆش یانی زۆر کەمن ئەو ڕۆمانانە کە پاڵەوانەکە بکوژە پاڵەوانەکە تاوانبارە یانی تۆ دۆستۆیفسکی تۆ ئەخاتە هەڵبەتە پاڵەوانی ڕۆمانێک هەرچیەک بوو نووسەرە هینە خوێنەرەکەیە یعنی تۆ تۆی لە پشت درگاکەوە یعنی تۆی لە لای پیرەژنەکە ئەکوژیت ئەوانی تر پاڵەوان نین یعنی ئەوانی تر کەسایەتەکانی تر ئەوانی ترن تۆ پاڵەوانەکەیت یانی هەمیشە لە ڕۆمانە لە فیلما ئەوەیە پاڵەوان ئێمە بە دوای پاڵەوانەکەیا ڕۆین و ئێمە پاڵەوانەکەین لە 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 یاریە لە یاری یاریە ڤیدۆیەکانیشە هەر وایە تۆ ئەو کەسەیت کە ئیتر پاڵەوانەکەی شاشەکە تۆیت یعنی هینەکە ئەمە یەکەم جارە لە شتیوە ینی و بێجگە لەوەش لە ڕوویەکی تریشەوە ئەو ڕۆمانە ڕۆمانێکی پۆلیسیە یانی وەکو وەکو برایانی کارامازۆف ئەوەش یانی وەک بڵێ ینی یەکێکە لە یەکەمین ڕۆمانە پۆلیسیەکانی مێژوو ینی دۆستۆیفسکیە ئەو ئەو ژانرە. دروستەکات. ئیتر کوڕەکە گەنجەکە ئەڵێ تۆ لێرە بمێنەرەوە من نەچم چکە هەستەکەم شتێک هەیە ئەڕوات ئیتر ڕاستکۆڵنییکۆف تەواو ئەڵێ تەواو گیرام تەواو ئەوە ئێستا هەرەسەکەیەت و ئەوانە ئێمەش هەموو دڵمان لێ یا نازانم چی دڵمان لێ هاوڕێیان تازە دوو پیرە دوو کەسمان کوشتووە یعنی وات لێکا دۆستۆیفسکی کە کە ئیتر ناتەوێت بگیرێیت ینی چکە تۆیت لە جێی بکوژەکە ئەوە زۆر سەیرە و هەستە ئیتر کابرات هین ناکات تحمل ناکا ئەچێت زۆری پێچێ ئەڵێ با ئەویش دڵێ با بچە بزان بۆ نەهاتەوە ئەچێتە خوارەوە ئیتر لەویا فرسەت هەیە ڕاستکۆڵنیکۆف دەرگاکە ئەکاتەوە ئەچێتە خوارەوە بەڵام سەیرەکە سێ چوار کەس یەنەوە سەرەوە ئەو دوو کابرایە و لەگەڵ پاسەوانەکەیا ئەمیش یەکسەر فرسەت ئەیەنێ بە خێرایی ئەچێتە ئەو ماڵەی کە خەریکە بۆیەی بکەن کەسی لێ نییە ئەچێتە ماڵەکەوە ماڵەکە لە قاتی یەکە ماڵی پیرێژنەکە لە قاتی سێیە تر ئەمان سەرەکەون کە سەرەکەونی تر ئەم یەکسەر بە خێرایی ئەچێتە خوارەوە و ڕائەکات لە ماڵەکە ئەچێتە دەرەوە ئەوەیە یادی ئەوە ئەمە هەمووی بەشی یەکەمە هەر لە بەشی یەکەمە ینی هینەکە ڕوئەیات ئەوەیە دواتر هەڵبەتە ئێمە بەس باسی ئەو کەسایەتیاکەین زۆر کەس کە باسی ئەو ڕۆماناکە تەنیا باسی ئەو کەسایەتیاکە بەڕاستی ئەگەر کەسایەتەکانی تر نەبن ئەم ڕۆمانە هیچ نییە یانی ئەو گرنگی ئەم ڕۆمانە لە هەموو کەسایەتیەکان و لە هەموو چیرۆکەکانایە نە تەنیا هەر چیرۆکی ئەم کوڕە بەڵام ڕاستە ینی لە هەموو جیهانە کە باز لە تاوان و سزا کرێ یەکسەر ڵێن ڕاستکۆڵنیکۆڤ و پیرێژنێکی کوشت و نازام چی و کە لە ڕاستیا دوو کەسی کوشتووە یەک پیرێژن نییە ینی خوشکەکەشیە کوژێت خۆی کێشەکە خوشکەکەشێتی زۆرتر کچێکی بێتاوانیشی کوشتووە یانی ئەوەش گرنگە باشە هاوڕێیان لێرەیا وەستم بۆی بیکەم بە بەشی یەکەم لە داهاتووە بەردەوامە بین بەشی ئەچمە بەشێکی تر لە بەشێکی ترە بەردەوامە بین لەسەر ئەم ڕۆمانە زۆر سپاس بۆ جۆگرتنتان کاتێکی خۆش.